بە سوێندم بێ تا دەمی مردن لە سەر ئەشقی تۆ هەر دەمێنم من بووکی نەخشی بە سوێندم بێ تا دەمی مردن لە سەر ئەشقی تۆ هەر دەمێنم من بووکی نەخشی ئەگەرچی چی چاک دەزانی کە عاشقی زارم بۆ چە دەی ئازارم بەو دڵەی خەمبارم بەو دڵەی خەمبارم بووکی نەخشی. دەمو خۆش بێ کاک سپێر دەمو خۆش. سپاس. سپێر گیان گیانە. بەڕای من پەروەردەی زیاترە دەنگی تۆ کە دەنگ لە هەناسەوە لە قوڕگەوە بێتە دەرەوە لە سینگ و هەناسەوە بێتە دەرەوە پێت بێژم بڵم بەڵێ ئەوە تەنها شانسە دەدەمێ دەڵێم بەڵێ. نها بۆ دو بەلێ؟ من؟ یەک بەڵێ. مامۆستا؟ من هەنووز نەوت. مامۆستای چی نەوتوتە؟ من عێدا ناگرم تا بێژم. پێشێ عێدیم پێ با. سەرچاو. بۆ دەحبێ بەر ئاهەنگی فرە خۆش بی. حەتمەن. هەمشاری تۆیە کاک بیژەن حەقە تۆ یەکەم کەس قسە بکەیت. کاک عەدنان پێشکەوت فەرموو تۆ. و دووەمیش ئینتخاب ئاهەنگەوە دافعی تر کوردی ئینتخاب کە وەلێ بەسەرچاو. بازم بە شانسە من بەڵێت پێژم. ئەز دبێم بەلێ. سپاس. پیرۆزە. سپاس. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.